سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش ئێمە ئێستا لە سەر شاخی گۆیژەین دیارە زیاتر لە دوو کاتژمێرە ئێمە بەڕێگاوین بەس بۆ ئەوی بگەینە نزیک ئەو شوێنەی کە لە سلێمانی بەفرباریەوە دیارە قەرەباڵغێکی زۆر زۆر هەیە هاوڵاتیان لە ناوچە جیاجیاکانی دیکەی سنووری پارێزگای سلێمانیەوە هاتوون بۆ ئەوەی دیمەنی بەفربارین ببینن وێنەیەک بگرن گەشتێک بکەن بۆ نێو ئەم دیمەنەی کە لە شاخی گۆیژە هەیە و لە دوێنێشەوە بەفرێکی زۆری لێباریەوە ئەگەر هاوکارم بتوانێ وێنەی شەقامەکانتان بۆ بگوازێتەوە دیارە ئەوەی دەبینن قەرەباڵغێکی زۆری شەقامەکانە کە لە چەند ڕێگای سەرەکی هەیە دێت بۆ ئێرە کە شاخی گۆیژە و ئەزمەڕ پێکەوە دەبەستێتەوە هەموو ڕێگاکان بەم جۆرە قەرەباڵغی تێدایە ئەوەشی دەیبینن هاوڵاتیانە هاتوون بۆ ئەوەی وێنەیەکی یادگاری لە ناو بەفری زستانی ئەمساڵدا بگرن و ئەم گەنجانش لێرە لە ناوە خۆیان ئامادە کردووە بۆی چێژێکی تایبەت لە دیمەنی بەفربارین ببینن و خۆیان گەرم کردێتەوە ئاگریان کردوێتەوە هاوڵاتیانی چاتون بۆ شەڕە تۆپەڵ و وێنەی یادگاری لەگەڵ ئەوەشدا تیمەکانی هاتوچۆی سلێمانی پۆلیسی هاتوچۆی سلێمانی سەرقاڵی کردنەوەی ڕێگاکانن لە ئەرکدان هاوکات تیمەکانی ڕاماڵینی بەفریش لە سەروترەوە کەەوەی من بینیم هاتوون گەشتەکەیان باخۆشی و بەشادی بەڕێ بکەن من ئەگەر چەند کەسێک لێرە بتوانم بیان دوێنم ئەگەر قسەم بۆ بکەن لە بزانم ئەو تۆپەڵە تەقێنن. خاتون گیان چۆنی ئەم کاتەت باش تۆ لە کوێوە هاتووی؟ وەڵا لێرەوە لە سلێمانیەوە بەڵێ. یانی بەفربارینی ئەم ساڵتان پێ چۆنە؟ زۆر خۆشە و کاتێکی زۆر یانی دیمەنێکی زۆر جوانە. وەڵا تقریبا سعاتێکە بێت. ئەرەوەڵا ئەرەوەڵا زۆر لەگەڵ مناڵەکانمە و کچەکانمە ئەرەوەڵا. بەخۆشی بێ گەشتەکەتان هەر بەخۆشی بێ سپاس دەکەم من ئەمەوێ زیاتر هاوڵاتیان بدوێنم مەبەست ئەگەر هاوکارم بیبێتە ئێرەوە بۆ ئەوەی هاوڵاتێکی دیکە لێرە هەیە گفتوگۆیان لەگەڵا بکەم سڵاو لێبێ کاکە ئەم کاتەت باش بە شێوەیەکی ڕاستەخۆ لەگەڵتین پێمان بڵێ چۆن هاتووی بۆ دیمەنی بەفربارین وڵا لە ڕاستیە ئەم بەفرە بۆ لەم کاتە جەوێکی خۆش بوو هەچەنە ئیمساڵ دواکەوت بەڵام بەڕاستی دەمێک بوو چاوەڕێم بەفرە بووین ئێستا جەوێکی خۆشە لەگەڵ مناڵەکانە هاتوین جەوێک بەسەر بەرین و ئیتر بەڕاستیش کە زۆر زۆر ساردیش نییە و خۆشە جەوێکی بەڕاستی خۆشە لە عیبی نییە لەم کاتە هەر لە سلێمانیەوە هاتوون؟ بەڵێ لە سلێمانیەوە هاتوین. قەرەباڵغی شەقامەکان چۆن بوو کاتێ؟ وەڵاهی زۆر زۆر قەرەباڵغ بوو بەڕ چونکە ئەم بەفرە ئەبوایە ناڵم لە کاتی زووتر خەڵک چاوەڕێ بوو ببارێ بەڵام ئێستا دواکەوتووە ئێستش کەوتە ئەم کاتەوە خەڵکە هەموو بە یەک جار خۆی چاوەڕێ کرد و ئەبوایە زووتر بهاتایە بەڵام ئیتر ئێسش کە هاتووە گشتی بەیەکەوە هاتووە بۆیە ئەو ئیستیحام و قەرەباڵغی دروست بووە لە چاو خۆیان تا ڕادەیەک باشترە هەر هەر بەو شێوەیشە بێ ئیتر سەرچاو سپاس بۆ ئەوەی بە هیوام گەشتێکی خۆشت هەبێ وەرە بزانە چیتەوێت تۆ پێم بڵێ چۆن ئەمڕۆ هاتووی بۆ نێو بەفر ئەو شەڕە تۆپەڵە کردووە تۆ وەڵا کردمان لەگەڵ ماحەدا هاتووین و ئیتر جەوێکی ساردە زۆر و ئیتر ئاوها نایەڵن خۆ قسەکەی هێواش جارێ جارێ ئا لە دایک بوونیشما دەی باشە لە دایک بوون پیرۆز چەند تۆپەڵە بەرکەوتووە بەخوا دوانسیانێکم بەرکەوە ها گوێم چون سوور بۆتەوە یا الله ببورن تاوە دەستان خۆش بێ دەست خۆش دیارە هاوڵاتیان لە ئێستا.